بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی نایابی تلبیس الابلیس زانای پایەبەرز ئیبن جەوزی نووسیویەتی. زۆرن ئەو مەوزوع و بابەتانەی کە شەیتان فێڵمان لێ ئەکات و لێمان نزیک ئەبێتەوە و هەوڵ ئەدا سەرگەردانمان کا بەهۆیەوە. بابی پێنجەم لەم بابە لەم کیتابە ئەم زانا پایە بەرزە ئەفەرموێ، فی ذکر تلبیسه فی العقائد والدیانات، یەکێک لە جەنگە زۆر گەورەکانی شەیتان، شەیاتین، ئەوەیە کە لە عەقائید و لە دیاناتە، دینەکان لەگەڵ عەقیدەکان، ئا لەمە زۆر هەوڵ ئەدا ئینسانەکان بە هەدەرە ببا. یەکەمین جەنگی شەیتان لە مەسەلەی عەقیدەوە دەست پێ ئەکا. هەوڵ ئەدا لێت تێک بدا، گومڕات کا تیایا. دیارە زۆر بە تەفسیل ئەم بابەتە باس ئەکا و زۆرێک لە فیڕەقەکان باس ئەکا بە درێژی کە لە ئەمڕۆیان نەماون و ئاسەواریان نەماوە. گرنگە ئێمە پوختەیەکی فیکرەکەی ئیبن جەوزی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەیان کەین و باس کەین. لە ڕاستیا عەقیدە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە لە حەیاتی ئینسانی موسوڵمانە کە موسوڵمان بە عەقیدەوە ئەژی لە پێناوی عەقیدەکەیا ئەژی عەقیدەکەی پاڵنەریەتی هەرچی کاری چاکەیە بیکا. ئایا عەقیدەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم یا عەقیدەی قورئان چۆن بوو و عەقیدەی ئەم زەمانە چۆنە؟ بۆیە ئەفەرموێ هەموو ئینسانیەت لە مەسەلەی فیکر و عەقیدەیا شەیتان زەفەری پێ هێناون و هێرشی هێناوە لە دێر زەمانەوە. فەیلەسوفەکان بە جۆرێک لە جۆرەکان شەیتان خەڵەتانونی. غەیری فەیلەسوفەکان بە شێوازێکی تر. فەیلەسوفەکان پیاوی عەقڵ بوون. هەندێ فرق لە ناو فەیلەسوفەکانە دروست بوو سە سەرەتای ژیانە لە پێش هاتنی ئەرستۆ و ئەوانەش بریتی بوو لەوەی کە پێیان ئەوتا فیکرەی سۆفەستائی. ئەم فیکرانە قەناعەتیان بە هیچ شتێک نەبوو لەسەر زەویە. یانی لە مولحیدی ئەمڕۆ خراپتر بوون. ئەیانوو هەرچی شتێک هەیە لەسەر زەویە لە حەقیقەتا وەها نییە لە نەزەری تۆیا بەو شتەش نەیە. ئەگەنا حەقیقەتی بەو کەیفیەتە نییە. ئەگەر بتوایە ئەمە گوڵێکی سوورە ئەیو لای تۆ سوورە لای من ڕەنگێکی تری هەیە. ئەوە چاوی تۆ وا پیشان ئەدا سوورە. ئەم جۆرە فیکرە پیسترین جۆری فیکری فەلسەفەیە کە لە مێژووا هاتبێ کە بە عینادی و عەنەدی هەیان بووە هەر عینادی لە هەموو شتێکا کردووە هەنیشیانە وتوێتی لە لای تۆ ئەوهایە. موهیم ئەفەرمێ ئەمە فێڵێکی شەیتان بوو بۆ ئینسانەکان کە بیان فەوتێنێ و عولەما زۆر جەوابی ئەمانەیان داوەتەوە ئەم فیکرانەیان ڕەت کردووەتەوە هەتا ئێستەش هەندێ جار ئەو فیکرانە دێن. ئەو فکرانە دێن ئەڵێ وەڵا تۆ پێت وایە ئاوهایە ئەو شتە یان عینادی ئەکا شتێکی ڕوون و ڕەوان ئەبینێ هەر عینادی ئەکا ئەوانە ئەسەری ئەو فکرەیەن لەسەر زەویە هێشتا ماونەتەوە عولەما ڕەدی زۆر قەوی قەویان داونەتەوە ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێ بێ خۆی ئەو ڕەدە ئەهێنێ ئەڵێ زەرورە بە سۆفەستاییەکان بوترێ ئەم فکرەی ئێوە حەقیقیە یا باتیلە. ئەگەر بڵێن حەقیقەتە کەوابوو قەناعەت بە حەقائیق ئەکەن لەسەر زەوی. ئەگەر بڵێن فیکرەکەی ئێمەش باتیلە ئیتر پێویست بە موناقەشە ناکا. بۆیە ئەم فیکرەیە زۆر ئەسەرێکی گەورەی لەسەر عەقڵیەتی ئینسانیەت دانا، ئینسانیەتی بەرەو دوا هێنایەوە و فێڵێک بوو لە فێڵەکانی شەیتان. شەیتان زانی لەمە زۆر نەجاحەتی نەهێناوە چوو بۆ فێڵی دووهەم، فیکرەیەک دروست بوو بەناوی فیکرەی دەهرییەکان. دەهریەکان ئەیانوو هەموو شتێک زەمانە دروستی کردووە. هیچ شتێک ئیلاهی نییە، پەرستراوی نییە، هیچ شتێک سانعی نییە، ئەم کەونە هەر هەمووی دروست بووە لە خۆوە دروست بوو. فکرەی لە خۆوە دروست بوون هەتا ئەمڕۆش هەر ماوە دەهریەکان. عولەما زۆر ڕەدیان داونەتەوە و لە ڕووی عەقڵیەوە ئینسان مناڵێک بێنە ئەگەر ئەمڕۆ ئەم زەویە ببینێ. هیچ شتێکی پێوە نیە. سبەینێ ببینێ دیوارێکی تیا کراوە ئەزانێ ئەم دیوارە لە خۆوە دروست نەبووە، ئەی چۆن ئەم گەردوونە لە خۆوە دروست ئەبێ؟ بۆیە ئەو فیکرەیەش ڕەت دراوەتەوە، شەیتان لەوەشا نەجاحەتی نەیەنا. فیکرەی تەبایعیین وردە وردە هاتە ناو کۆمەڵگاوە. ئەیانوو هەموو شتێ تەبیعە دروستی ئەکا. سروشت دروستی ئەکا. هەتا ساڵی هەشتاکانیش فیکری سروشت لای خۆشمان زۆر بە قوەت بوو، شیوعیەکان زۆر ئەو فیکرەیان ڕەواج پێ ئەدا. کە تەبیعەت و سروشت ئەم شتانەی دروست کردوون. سروشتێکی بێ گیان خۆی بۆ خۆی نەبوو چۆن توانی ئەم هەموو جوانیانە بدا؟ و چەندین ڕەد و ڕدود و کتێبە لەسەریان نووسرا و شەیتان لەوەشا نەجاحەتی نەهێنا. هات لە ئینسانیەتا فیکرێکی تری دامەزراند. مادام ئینسان هەر قەناعەتی وایە ئەم گەردوونە خاوەنی هەیە و ئەزانێ خوایەک دروستی کردووە، هات فیکرەی ئەوەی دانا کە عدم البعث، جارێک تر ئینسان زیندوو نابێتەوە، قەینا هاتووەتە ئێرە و ژیان ئەگوزەرێن و قەینا عەبدایەتیش کە بەس تازە دروست بوونەوە نییە، هەر ئەوەنە مرد کۆتایی پێیە. ئەم فیکرە حەتاوەکو زەمەنی پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم زۆر بە برەوی هەبوو. ایعدکم انکم اذا متم وکنتم ترابا وعظاما انکم مخرجون ئەرێ ئەم پێغەمبەرە هاتووە وەعدی ئەوەتان ئەداتێ یا ئەتانترسێنێ بەوەی ئەگەر ئێوە مردن و بوونە خۆڵ و نەمان بوونە ئێسقان و پەرت بوون ئایا جارێکی تر دروست ئەبنەوە هیهات هیهات لما توعدون ئەی هاوارەوە چەند دوورە ئەو ترساندنەی کە ئێوەی پێ ئەترسێنێ قەت شتی وا ڕوو نادا. یا ئەیانوو ئەئیزا ضللنا فی الارض ئەئینا لفی خلق جدید ئەگەر ئێمە پۆرتکاین لە ناو زەویا و نەماین جارێک تر زیندوو ئەبینەوە شتی وا قەت ڕوو نادا. وردە وردە پێغەمبەری خوا صلی اللە علیە و آله وسلم و ئایەتی قورئان ڕەدی ئەمەی دایەوە، موشریکینی قوڕەیش قسەیەکی تریان هێنایە ئاراوە. وتیان مادام وەها بێ هەر زیندوو بینەوە و مەجالی تیا نەبێ، خوایەک ئەوەندە بە دەسەڵات بێ ئێمەی دروست کردبێ زیندوومان نەکاتەوە. هاتن وتیان کاکە ئەگەر هایتینەوە لای خوا ولئن رددت الی ربی لأجدن خیرا منها منقلبا ئەگەر چوومەوە لای خوا چۆن لێرە شتی داومتێ لەوێش ئەمداتێ. لأوتین مالا وولدا لەوێش هەمان چەشنی ئێرە ماڵم ئەداتێ ئەولادم ئەداتێ. بەم گەورەیە و بەم زەخامەتە ئەمێنمەوە عەینی ئەم فیکرەی تەسەور کە کە بەعث جاحیدی بەعث زیندوو بوونەوە نەجاحەتی نەهێنا ئینجا ئەگەر مادام هەر زیندووم کاتەوە زیندووم کاتەوە کە زیندوو بوومەوە من کە زیندوو بوومەوە ئینسانێک ئەبم وەکو ئێرە پڕ لە نیعمەت و پڕ لە ناز. ئینسانەکان مادام خوای خۆیان ناسی شەیتان خەڵەتاننی بە تەعەدودی ئالیهە لەسەر زەویە بتی پێ پەرست. یەکەم جار ئەم بتانە نزیکتان ئەخاتەوە لە خوا دواتر بتەکان بوونە حەقیقەت و پەرستران. وەهای لێ هات ئینسانیەت هەمووی بەرەو بت پەرستی ئەچوو هەتاوەکو پەیامی پیرۆزی ئیسلام هات. ئەم فکرەیەشی ڕاگیر کرد و هەڵیوەشانەوە، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم فەرمووی، شەیتان ئیتر مەئیوس بووە، موصەلین جارێکی تر عەبدایەتی ناکەن. لە ڕیوایەتێکا فەرمووی، جارێکی تر لە ناو جەزیرەی عەرەبیا بتپەرستی ناکرێ ئەبەدەن، تەواو. 300 و ئەونە ناو بتی کەعبە ڕووخا، شەیتان لەمەشا نەجاحەتی نەهێنا. تەبعەن ئەمانە بۆیە بە مێژوو بۆتان باسەکەم، دووبارە ئەبێتەوە. ئەوە ئەمڕۆ ئێمە لەو سەدەی بە حیساب تەکنەلۆژیاین، تەسەور کە ئینسان هەبێ مشک بپەرستێ، ئینسان هەبێ ئافرەت بپەرستێ، مانگا بپەرستێ. دۆستێک گێڕایەوە بۆم، ئەوی پیاوێکی زۆر خەبیری گەورە لە فنوونی دروستکردنی پێڵاوە یەکەمی هەموو جیهان. ئەوی جارێک پێم وت، وتم خاوەنی عەقڵێکی زۆر گەورەی کە ئەم هەموو تەسمیمە دروستەکەی لە ناو پێڵاوە، ئەو هەموو تەسمیمە تۆ ئەیکەی لە جیهان. ئەوی لە ناو چەکمەجەکەیا بتێکی بچووکی دەرهێنا وتی هەمووی فەزڵی ئەمەیە. هەموو بەیانێک سوجدەی بۆ ئەبەم ئەویش ئەم ڕێنمایانەم ئەکا. تەسەور کە ئینسانیەت. شەیتان چۆن تەلبیسی ئەکا ئەیخەڵەتێنێ بتێک بەردێک وەرە ئەی ئینسان ئەمەنە عەبقەری بی لە لە مەوزوعێکا بەڵام لەبەردەم بتێکا سوجدە بەریت و نەوی بی بەیانیان و ئێواران زیکری بۆ بکەیت و ئیعتیکاف بکەی لەبەردەمیا. فیکرەیەکی تر کە شەیتان زۆری بۆ هێناوە بۆ بەتایبەتی شیعە زۆر کەوتۆتە ناو ئەو فیکرەوە فیکرەی تەناسوخی ئەڕواح. باشە هەر ئەمری ئەمری و زیندوو ئەبیتەوە ئەم ڕۆحە چی لێیە؟ ئەم ڕۆحە ئەچێتە ناو کەسێکی ترەوە، جاری دووەم لەویشا ئەمێنێتەوە لەوی ترا هەتا پاکەبێتەوە لە ئەخیرا ئەچێتە ئاسمان و کەس جەهەنەمی نییە هەمووی بەهەشتی چونکە ڕۆحەکەیان پاکەبێتەوە ئەویش فکری تەناسوخی ئەڕواحە شەیتان زۆری بۆ هێنان و خەڵەتاندنی و هەتا ئێستەش فکری تەناسوخی ئەڕواح ماوە حەتا ئەگەر دیقەتتان دابێ لە فلیمی یارانی ئەشکەوتە چونکە شیعە دەری کردوە ئەو فلیمە هێلێن و ماریا ماریا بۆ جاری دووهەم کە ماکسیمیلیان ئەبینێ ئەڵێ من ئەوم بینیوە ئەیناسم نەشی بینیوە بەینەما ئەو چەند سەد 300 و ئەوەندە ساڵ ئێستا گەڕاوەتەوە کە ئەنەما ڕۆحی هێلین هاتۆتە ناو ماریا چونکە فکری تەناسوخی ئەڕواحە تەبعەن خەڵک دیقەت نادا هەر عامی فلیمەکە سەیرەکا ئەڵێ فلیمێکی چاک بوو بەڵام شیعە بە وردی کاری خۆی ئەکا تەناسوخی ئەڕواح لە فکری ئەو فلیمە هەیە لە زۆر فلیمی تریشا هەیە حەتا ئێستەش مەسەلەن مردنی کەسەکانیان کە بە خراپی پێیان وایە کە ئەچێتە ڕۆحی کەسێکی ترەوە کەسێکی ترەوە بەو چەشنە حەتا ئەو فکرە ئەڵێ ئەگەر مناڵێک کە لەدایک بوو زۆر گریا ناڕەحەتی کرد ئەوە هۆکاری ئەوەیە ڕۆحی کەسێکی پیسی تێ هاتووە تا پاک ئەبێتەوە زەمەنی ئەوێ وەلحاڵ فکرێکی بۆگەن شەیتان ئینسانیەتی خەڵەتان لە مەسائیلی تەناسوخی ئەڕواحا فکرێکی عەقیدەییە لە ئوممەتی پێغەمبەریشا صلی اللە علیه و آله و سلم بە هەمان چەشن زۆری هێناوە شەیتان لە هەموو بوارەکانی عەقیدەی ئیسلامی لە مەسەلەی تەقلیدە خۆی لە عەقائیدا تەقلید ناکرێ و تەقلیدی عەقائید جائز نییە لە عەقیدەیە تۆ نابێ شوێن کەس کەوی ئەبێ خۆت بیر کەیتەوە فیکری خۆت عەبدایەتی خۆت دەی شوێن کەوتنی باو و باپیر بە تایبەتی دیقەت بدە موشریکینی قوڕەیش ئەم بتانەیان ئەپەرست شوێن باو و باپیریان ئەکەوت. قالوا بل وجدنا بل بل قالوا انا وجدنا آباءنا علی امة وانا علی آثارهم مقتدون ئەوان باو و باپیرمان وایان کردووە ئێمەش بەو شێوازە شوێنیان ئەکەوین. گەورەکردن و تەقدیسکردنی کەسێک، شوێنکەوتنی کەس نەک حەق. تەبعەن ئەم فیکرە زۆر خەتەرە، شوێن خەڵک کەوی شوێن حەق نەکەوی. بۆیە ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی، الحق لا یعرف بالرجال، حەق بە خەڵکا ناناسرێتەوە، بڕۆ خەڵک بناسە ئەهلی حەق ئەدۆزیتەوە، اعرف الحق تجد اهله، ئەهلی حەقەکە ئەدۆزیتەوە. بەڵام ئەمڕۆ دیقەت بدەن شەیتان چۆن ئێمەی خەڵەتاندووە، یانی شەبابی موسوڵمان سەیرەکەی جاری وا هەیە 20 عالم و زانای گەورەی بۆ ڕیزکە قەناعەتی نییە هەر ئەوەی خۆی ئەوێ ئێ ئەوە بەشێکە لەو فیکرە ضەلالیەتەی کە لە موشریکینی قوڕەیشا هەبوو کە حەق بە ڕیجالا بناسی پێت وابێ ئەو نەفەرە تەواوە کەماڵ نییە ئیلا لە پێغەمبەرانا نەبێ علیهم الصلاة والسلام عیسمەت نییە ئیلا لەوانا نەبێ. بۆیە جاری وا هەیە کەسێک تەعەسوبی کوێرانەی بۆ دروست ئەبێ لە فیکریا، هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە کە حەق بە نەفەرەکانە ئەناسێ، لەو ئەچێ پێ بڵێ ئیمامی شافعی وای وت، ئیمام ئەبو حەنیفە وای وت، ئیمامی مالیک وای، ئەم پیاوە گەورە گەوران هەر ناچێ بە گوێیان بڵێ مامۆستا مەلا فڵان کەسی مزگەوتەکەی خۆتان وای وت، ئه ئەڵێ ئەوە تەواوە. ئەوە حەق بە نەفەرە ئەناسێ، حەق بە حەقیقەتا ناناسێ. ئەوە فێڵێکە لە فێڵەکانی شەیتان تەلبیسە کە ئیبن جەوزی باسی ئەکا لە عەقیدەی ئینسانەکانا دروستی ئەکا. مەسئەلەی بیرکەنەوە عەقیدەیەکی پوختی جوانی ئیسلامی تێکەڵ بە فەلسەفە بوو تێکەڵ بە علمی کەلام و هەڵڵایەکی زۆر گەورە وای لێهات ئەم ئوممەتە جوانە بیرکاتەوە ئایا خوا چییە؟ ئایا خوا جەوهەرە؟ ئایا خوا عەڕەضە؟ ئایا خوا جسمە؟ ئیتر فرەق دروست بوو، فرەقی دروست بوو ناوی خۆی لێنا موجەسیمە، چونکە ئەیانوو خوا جسمە، ئێمە ئەتوانین دەستیشی لێ بێن، ئەتوانین هەستیشی بێن، ئەتوانین بشی بینین. هەندێک هاتوونە نەخێر خوا وەکوو فەضا وایە، هەموو شتەکانی تیا جێگە بووەتەوە، ئێمە لەناو خواین. ئەنواع فیکری سەیر سەیر، هەمووشی هۆکارەکەی چی بوو؟ وەکوو ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ، ئەفەرموێ هاتن بیریان لە شتێ کردەوە کە خوا داوای لێ نەکردبوون. هەرچی پێویستمان بووبێ لەم عەقیدە و لەم ئیسلامە بەیان کراوە بۆ ئێمە. ئەمەی کە داوای لێ نەکردووین چون شوێن ئەمە کەوتن. ئایا رب العالمین پێی وتوون کە وەرن حەقیقەت و کونهی من بدۆزنەوە ئەی ئینسانەکان؟ چەنێ پێویست بێت لە سیفاتەکانی بۆی باس کردوون. خۆی پیشان داوین بە سیفات، خۆی پیشان داوین بە ئەفعال و ئەسەر. ئیتر مێشک ماندوو کردنی ئینسان بەوەی خودا چۆنە، کەیفیەتی چۆنە، ئایا جیسمە، ئایا جیسم نیە، ئایا جەوهەرە، ئایا عەڕەزە، وەکو چۆن. ڕەنگ چۆنە ئاوهایە ئایا چۆن وەکو ئەو گڵۆپە وایە ڕووناکی ئەدا و خۆی دیار نییە یاهی چۆنە شێوازی ئەوە کەی ئیشی ئێمەیە؟ وەڵا ئەمە تەلبیسی شەیتانە فیکری ئینسانەکان مەشغوڵ ئەکا لە جوانی عەبدایەتیەوە مەشغوڵیان ئەکا بەو شتانەوە. فیکری خەواریجەکان لەناو ئەم ئوممەتە دروست بوو ڕەئی خۆیان ئەخستە پێش ڕەئی گەورەکان. سەرەتای خەواریج لە زەمەنی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم دروست بوو کە ئیمامی عەلی هەندێ ئاڵتونی لە یەمەنەوە ناردبوو زۆریش بوو ئاڵتونەکە لە ناو پێستەیەکە بوو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دابەشی کرد لە بەین چوار کەس ئەی بەس بۆ چوار کەس ئەسحاب کەس قسەی نەکرد هەموو پێ ڕازی بوون چونکە ئەیانزانی کاری پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم هەمووی وەحیە. دەی کەسێک هات بە ناوی ذو الخویصرە وتی، اعدل، لە ڕوایەتێکا ما عدلت بحق، نەچووی عەدالەت کەی، بە حەق ئەم پارەیەو دابەش نەکرد. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، هاوار بۆ تۆ، ئەگەر من حەق جێبەجێ نەکەم کێ ئەیکا، من عەدالەت نەکەم کێ ئەیکا؟ سەیری ئەوە بکە یانی ڕەئی خۆی پێ پەسەندتر بوو لە ڕەئی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. هەر بۆیەش خەواریجەکان ئیجتیهادی ئیمامی عەلیان پێ هیچ بوو. ئیمامی عەلی کە بڕیاری دا شەڕ ڕاگرێ، بڕیاری دا موسالەحەکە، وتیان ئەوە خروجی کردووە. ئەوە لە دین لای داوە. ڕەئیەکەی خۆیان بە هی ئەو لە هی ئەو پێ باشتر بوو. فیکری خەوارج عەینەن بە هەموو باسەکانەوە هێرشی هێنایە ناو ئوممەتی ئیسلامی. لە مەسەلەی ئیمامەتا خەواریج هاتن وتیان ئەبێ کەسێ بێتە ئیمام هەم زوهدی هەبێ هەم عیلمی هەبێ. ئێ باشە عیلم و زوهد ئەم دوو شتە کامەن؟ ئەعلەمی زەمان کێیە؟ ئیختیلافیان بۆ دروست بوو. وتیان ئەوە عیلم نییە کە لە حەقیقەت لابدەی. ئینجا ئەیانویست عیلم بە مەیلی ئەوان بێ، زوهد بە مەیلی ئەوان بێ. بۆیە کەوتنە هەڵەیەکی زۆر گەورەوە، خوێنی مناڵێکی ساوایان ئەڕژاند. بەڵام ئەگەر بە دارستانێکا بڕۆشتنایە شتێکی کەمیان بخواردایە پارەکەیان دائەنا بۆ خاوەنی دارستانەکە و باخەکەیان و بابێ پارەکەی هەڵگرێت یان شەیتان چۆنی خەڵەتاند چۆنی فەوتاند. ڕافیضەکان و شیعەش دروست بوون دروست بوون بەوەی کە چۆن خەواریجەکان بەرامبەر بە ئیمامی عەلی وەستابوونەوە ئەمانیش بە عەکس. ئیمامی عەلیمان خۆشەوێ ئێمەش هەموو خۆشمانەوێ ئەهلی سوننە هەمووی ئیمامەکانی خۆشەوێ زیادەڕەویان تێکرد حەتتا وەکو عەلی ئیلاهی دروست بوو ئەنواع فرق تیا ئیسماعیلی و باتینی و ئیثنا عەشەری و نازانم چی هەموو ئەم فیرقانە دروست بوو هەمووشیان فیرقەی وایان بۆ دروست بوو وتیان عەلی ئیلاهە خوایە فیرقەی وایان بۆ دروست بوو وتیان ئەوە پێغەمبەرە ئەبوایە ڕسالە بۆ ئەو بهاتایە بە هەڵە هات. فیرقەیان بۆ دروست بوو هەموو کەسێکیان بە کافر ئەزانی ئیلا ئیمامی عەلی و ئەتباعی ئیمامی عەلی نەبێ. فیرقەیان بۆ دروست بوو ئەگەر جوێن بدا بە ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر و ئیمامی عوسمان بە ئەجری ئەزانی. ئەگەر تەکفیریان نەکا نابێتە شیعە. بۆیە ئەنواع فرق شەیتان خەڵەتانی هەر یەکەی بە بارێک. ڕافیضەکان. قەڕامیطەکان، ئیسماعیلیەکان، سەبوعیەکان، هەموو ئەمانە ئەنواع فیکر لە ناو شیعەیا دروست بوون، ئەویش خۆی بۆ خۆی داستانێکی گەورە و وڵاتێکی کاول لە مەسەلەی عەقیدەیە. ئێمەی ئیماندار لە ناو ئەم فرت و فێڵانەی شێتانا چی بکەین نەجاتمان بێ؟ تەبعەن لە عەقیدەیە ئێستا بە گەنجێکی جوان بڵێ عەقیدە کامەیە کتێبێکە بۆیان ئەڵێ ئەمە عەقیدەیە. هەتا ئەمڕۆش عیلمی کەلام تەئسیراتی ماوە لەسەر من. وا ئەزانین ئەم کتێبانە بوونەتە عەقیدە. کورە عەقیدە ئەوەیە لە خوا و پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم وەرەگیرێ. غەیری ئەوە هیچی تر نییە. ئەگەر پرسیار کەی لە محمد المصطفی علیه الصلوة والسلام بڵێ عەقیدە کامە؟ پرسیاری لێ بکەی ئیمان کامەیە، ان تؤمن باللە و ملائکته و کتبه و رسله و الیوم الاخر و تؤمن بالقدر خیره و شره، تەواو ئەوە ئیمانە، ئەوە عەقیدەیە، ما عدا ئەوە هەمووی قسەی خەڵکە، تەوحیدەکان ئەوەندە بەشە، شروطی لا اله اللە ئەوەندەیە، نازانم وەلاء و بەراء بەو شێوە، هەمووی قسەی خەڵکە. ئەوەی لە کیتاب و سوننە هاتووە لە عەقیدە وەرگرە و ئەوی تری پاڵ پێوە، هەمووی قسەی خەڵکە. ئەسحاب بە تەبیعەتی پاکی خۆیان چۆن لە عەقیدە گەیشتوون بگە ئەوی تری تەواو کە ئەڵێن ئەوی تری تەواو وە نەبێ. بە سووک سەیریان کەین. ئەوانە هەمووی زەمەنێک لە زەمەنەکان ئەشاعیڕە، زەمەنێک لە زەمەنەکان حەتتا موعتەزیلە، ئەم فیکرە سەلەفیەتەی کە ئەمڕۆ هەیە کە زەمەنی پێشتر بە ئەهلی حەدیث مەشهوور بوو دواتر گۆڕانکاری زۆری بەسەرا هات. هەموو ئەمانە خزمەتی خۆیانیان کردووە، بەڵام ئایا ئەمە بوون کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هێنای و باسی کرد و دایمەزراند؟ یان ئەمانە هەمووی متەئسیرە بە ئەفکاری تر، هەمووی متەئسیرە بە سیاساتی تر؟ ئێمەی ئیماندار قورئان و سوننەمان هەیە بۆ وەرگرتنی عەقیدە و بەس. حەتتا هەندێ لە عولەما ئەفەرموون ئەحادیثی ئاحادیش، کە فیکری زۆرێک لە ئەهلی ئەشاعیڕە و ئەوانەی ئەحادیثی ئاحادیش لە مەسائیلی یەقینیاتا وەرناگیرێ کە عەقیدەیە. بگرە ئینسانی ئیماندار بە کولی خۆی تەسلیمی قورئانی پیرۆز ئەکا هەتاوەکو عەقیدەی دابمەزرێنێ تا ساغی کاتەوە و ڕێکی کاتەوە. ڕەحمەتی خوا لە ئیبن جەوزی بێ ئەفەرموێ ڕێبازی نەجات، لەناو ئەم فرت و فێڵەی شەیتان هەر هەموویە ئەم گیرۆدەی کە هێناوێتی بەسەر عالەم و جیهانی ئیسلامیە تەنها ئەوەیە ئێمە شوێن پێغەمبەر بکەوین صلی اللە علیه و آله وسلم ئەو چۆن لە عەقیدە گەیشت و ئێمە وا ئەصحاب چۆن تێگەیشتن ئاوا سەلەفی صالح بە چ کەیفیەتێک ئەبەو شێوازە ئیتر شوێن ئەم فیکر و ئەو فیکر نەکەوین هەمووی لێ بگەڕێین تەنها لەسەر ئەو ڕێبازەی محمدی بین صلی اللە علیه و آله وسلم لە عەقیدەمانا هەتاوەکو لە فێڵ و کەیدی شەیتان نەجاتمان بێت. هەتا ئەمڕۆ ململانێیەکی زۆر گەورە هەیە لە جیهانی ئیسلامیە لە تەضلیل کردن و فاسق کردن و تەکفیر کردن و نازانم تەفسیق کردن و هەموو ئەمانە یەکترە. هۆکارەکەی هەموو ئەو فێڵانەیە کە شەیتان ئێمەی تێخستووە، دێن ئەمانەوێ ئێمە بڕیار لەسەر یەکتری بدەین، نامانەوێ خودا بە گەورەی خۆی بڕیارمان لەسەر بدا. نامانەوێ دەقەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بە فەهمی سەلەفی صالح و ئەصحاب مەحکەمەی ئێمە کەن، ئەمانەوێ خۆمان بۆ خۆمان مەحکەمەی یەکتری کەین بە فەهمی سەقەتی خۆمان. جاری وایە کەسێک دوو کەلیمە عەرەبی نازانێ بخوێنێتەوە ئەیەوێ ئیمتیحانی خەڵک کا بزانێ عەقیدەیان باشە یا باش نیە کە ئەمانە هەڵانێکی زۆر گەورەن لە ئوممەتی ئیسلامیە دروست بوون هەمووی تەلبیسی ئیبلیس هەمووی بەشێکە لەو فێڵانەی کە شەیتان هێرش ئەهێنێ وەکو ابن جەوزی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ ئەفەرموێ ئەو فێڵانەی کە شەیتان هەوڵیان بۆ ئەدا لە عەقیدەیا بتخا لە هەموو فێڵەکانی زیاتر لە هەموو لایەنەکان محاوەلەی زیاتر ئەکا کە لە عەقیدەی ئیسلامییا تۆ بکەوی بە سادەیی ئینسانی ئیماندار فیکری خۆی دینداری خۆی عەقیدەی خۆی وەرەگرێ بەو شێوازەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم باسی کردووە ئیمانێک کە حەڕەکە بخاتە لاشەیەوە بیجوڵێنێ بۆ تاعەت وەری ئەگرێت و قسەی خەڵکی تر و کەلامی خەڵکی تر و بۆچوونی خەڵکی تر و ئیستینباتی خەڵکی تر حەتتا لە قورئان و سوننە لە عەقیدەیا مایەی ئەوە نییە کە کەسێک بێت بیکاتە فەرز بەسەر ئوممەتی ئیسلامیەوە بڵێ تەنها ئەمەیان تەواو ئەوانی تر بەتاڵ. کتێبێکمان هەیە بە ناوی مقالات الاسلامیین ئیمامی ئەشعەری نووسیویەتی هەرچی هەتا زەمەنی خۆی هەرچی کەسێک مەقولەیەکی لە عەقیدە وتبێ ئەو تۆماری کردووە دایناوە لەو کتێبە ناوی لێناوە مقالات الاسلامیین کتێبێکی زەخمی گەورە. هەرچی ئاڕاء و بۆچوونەکان هەر هەمووی تیا کۆ کردۆتەوە. هەر هەمووشی ئەگەر وردی کەیتەوە ناکاتە ئەو عەقیدەیەی کە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم بەو سادەیە بە هاوەڵانی وت و هاوەڵانیش بەو سادەیە وەریان گرت. خوایە گیان ئێمە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت لە فێڵ و تەڵەکانی شەیتان بمان پارێزە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت عەقیدەمان پارێزراو بێ. دامەزراومان کە یا رب العالمین خوایە گیان لەسەر ئەم عەقیدە ئیسلامیە جوانە بمان ژێنە یا ئیلاهی لە پێناو ئەم عەقیدە بمان مرێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بەم عەقیدەیەوە بە حزوری خۆتمان بگەیەنە یا ئیلاهی ئەو جەماڵ و کەماڵەی عەقیدە و ئەو نورە جوانەی کە خستە دڵی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم و هاوەڵانی و سەلەفی صالح بیخەرە دڵ و دەروونی ئێمەشەوە یا رب العالمین خوایە گیان. داوات لێ ئەکەین بە ناوی جوانت بۆ سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بەخوا ئێمە خۆمان ئەدەینە پەنای تۆ لە دەستی شەیتان دەرەقەتی شەیتان نایەین دەرەقەتی نەفسی خۆمان نایەین دەرەقەتی شوبوهات و شەهەواتی ئەم زەمانە نایەین وا خوایە گیان خۆمان خستە پەنای تۆ خۆمان داڵدەی تۆ دا یا رب العالمین تۆ خۆت بمان پارێزە تۆ خۆت سەرپەرشتی کارەکانمان بۆ بکە یا ئیلاهی ئیمانمان پارێزراو کە عەقیدەمان دامەزراو کە. ڕاسخمان کە لەسەر خواناسی، دینداری، عەبدایەتی، چێژی تاعەتمان پێ ببەخشە یا رب العالمین. یا ئیلاهی لە فیتنەکانی ئەم زەمانە بمان پارێزە خوایە لە فیتنەکانی ئەم زەمانە بمان پارێزە خوایە فیتنە مەخەرە ناو دینمانەوە یا رب العالمین یا ئیلاهی زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی دەستی زاڵممان مەکە یا ئیلاهی موحتاجی نامەردمان مەکە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین خوایە گیان ڕزقی حەڵاڵمان زیاد کە یا ئیلاهی ڕزقی حەڵاڵمان زیاد کە یا ئیلاهی بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین لە ناڕەحەتێکی زۆر گەوراین خوایە بارانی بە ڕەحمەتمان بۆ ببارێنە خوایە بارانی بە ڕەحمەتمان بۆ ببارێنە یا ئیلاهی بە حورمەتی ئەم وەسفیانە بە حورمەتی ئەم لاوە تەوبەکارانە بە حورمەتی ئەم مناڵە بێ گوناهانە یا ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین بەو شەوقەی کە لە دڵمانایە بۆ بینینی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم هاوار بۆ لای تۆ ئەهێنین خوایە بارانی بە ڕەحمەتمان بۆ ببارێنە بەرەکەت بخەرە بازاڕمانەوە بەرەکەت بخەرە کانیاوەکانمانەوە بەرەکەت بخەرە بیرەکانمانەوە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی و ڕەحمەتی خۆت بەرەکەت بەسەرمانا ببارێنە بەرەکەت بخەرە ناو ژیانمانەوە یا ئیلاهی بەرەکەت بخەرە ناو کاتەکانمانەوە بەرەکەت بخەرە ناو خزمەتێکمانەوە کە بۆ دینی ئەکەین یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە عەفو و عافیەت بەسەرمانا ببارێنە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە یا ئیلاهی هانامان هێناوە بۆ لای تۆ یا اکرم الاکرمین بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. ئەی ئیلاهی ئەی ئەو کەسەی سپاردە لای تۆ زایە نابێ وا خۆمان سپاردەی تۆ کرد مناڵ و خێزانی خۆمان سپاردەی تۆ کرد خۆشەویستانی خۆمان سپاردەی تۆ کرد یا ئیلاهی ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەی ئەو کەسەی سپاردە لای تۆ زایە نابێ گەنجی ئوممەتی پێغەمبەری خوامان صلی اللە علیە وسلم سپاردەی تۆ کرد یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت خوایە گیان ئەوەی پێویستمانە بۆ ژیانمان و باشە بۆمان پێمان عەتاکە یا ئیلاهی بەهۆی گوناهمانەوە دەرگاکانی ڕزقمان لێ مەگرەرەوە یا ئیلاهی ئڕشادمان کە بۆ ڕزقی حەڵاڵ نێوچەوانمان بگرە بۆ ڕزقێکی حەڵاڵ یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە دوعاکانمان قبوڵ کە لێمان ڕاضی بە تاعەتەکانمان لێ وەرگرە لە کەم و کوڕەکانمان ببورە یا رب العالمین خوایە لە کەم و کوڕەکانمان ببورە یا اکرم الاکرمین خوایە گیان چێژ بخەرە ناو نوێژەکانمان ناو ڕۆژوەکانمان ناو دوعاکانمان ناو ذکر و ئەورادمان ناو دەرسەکانمان قبوڵمان کە یا رب العالمین خوایە قبوڵمان کە یا اکرم الاکرمین خوایە لێمان خۆش بە بۆ خاتری ناوە جوانەکانت گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە گوناهێ لە نەزانیمان کردمان عەفوومان کە گوناهێ زانیمان و موسڕ بووین لەسەری خوایە عەفوومان کە یا ئیلاهی چۆن لەم دنیا سەترت کردووین ئێمەت شاردۆتەوە لە قیامەتا ئاوا لێمان خۆش بە یا رب العالمین بەزەیی بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین لەو عەبدانەمان قبوڵ کە کە عیتقیان ئەکەی لە ئاگر و ڕزگاریان ئەکەی لە ئاگر یا رب العالمین خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێش بورێ خوا لێمان قبوڵ.